بەشی مێژوو لە فاکڵتی ئادابی زانکۆی سۆران دیدارێکی سەبارەت بە ژیان و بەرهەم و میتۆدەکانی نووسینەوەی مێژوو لای دکتۆر کەمال مەزهەر بەڕێوە برد. دکتۆر کەمال مەزهەر ڕۆڵێکی بەرچاوی بینیوە لە نووسینەوەی مێژووی کورد، وای کردووە مێژوو لە فەوتان ڕزگار بکات و لە ئەرشیفخانەکانی جیهان مێژووی کورد وەربگرێتەوە و جارێکی تر بینووسێتەوە. ئامان زمان لەو دیدارە زانستی هەڵسەنگاندنەوە و یادکردنەوەی دکتۆر کەمال مەزەرە هەڵسەنگاندنەوە لە کارە زانستیەکانی کە بە شێوکی زۆر زانستی و بێلایەنانە لە ماوەی 6 ساڵی ڕابردوودا لە نووسینەوەی مێژووی هاوچەرخی کووردا ئەنجامی داوە لە کوردستان و لە بەغدا و لە وڵاتی رووسیا و کاتێکە لێچێت سۆڤێتی جاران خوێندوێتی و لەو ماوەیەدا نزیکە 31 کتێبی نووسی ئەو کتێبانە بە زمانی کوردی و عەرەبی و ڕووسی و دواتر ئەو کتێبانە وەرجێڕان بۆ سەر زمانە جیهانیەکان وەکو ئینگلیزی و فەڕەنسی و هەروەها فارسی و تورکیە. تاوان کارە گرنگەکانی دەگەڕێتەوە لەبەوەی کەوە ئێستاش کە باسەکرێت لەم دیدارە نێودەوڵەتێدا یەکە لەو کەسانی کەەوە لە یەکەمینەکانی کووردە لە هەڵدانەوەی ئەرشیفخانەکانی دنیا و لە نووسینەوەی مێژووی کورد لە ماوەی 100 ساڵی ڕابردوودا کە کەوتووە بەرهەژمونی لە ناوچوون و سڕینەوەی یەکجارەچیدا ئەو توانی ئەوە ڕزگار بکاتن و دەرباز بکاتن بە شەکی زۆری ئەو مێژووە لە فەوتان بێنێتەوە کوردستان و نەفەوتێت و بسم الله الرحمن الرحیم. ڕاستی دکتۆر کەمال مەزهەر ئەمشین بێژن ئێکیش ڕوادایەت مێژا کوردادا چاوێگاوێ ینی ئەمەد گوتیمە مێژا کووردا دەست پێکردی شەرەفخانەی بەدلیسی هێناڤەندی محەممەد ئەمین زەکی بۆ ئەوشێت بمیە سیەمین کە دکتۆر کەمال مەزهەر بوو. دکتۆر کەمال مەزهەر ئینسانێکی ئەکادمیەکی دروست بوو، یەکەمین کورد بوو و عێراقی بوو پشتیا شادەنەوە الاتحاد السوفيتي كتير السوفيتي ورجرت وصلاح حفتي بموصل كل جاء آداب زنكو بغداد برمكي قالك جوان سر مجا كردا وسر مجا عراقي دري خست اف كتابوي يبنى بدنك كردستان في سنوات الحرب العالمية الأولى كردستان صالت حرب جانية ايكي قالك ابنا بدنك وقالك ابوش بو يعني وقت خو خاندي محمد عبد الكريم مدرس ورقرا ابو زمانه سر زمانه عربي او كتب قالك بركتي بو ژیانی ئەو یعنی مێژووی کورد بەڕاستی ینی دکتۆر کەمال مەزنی دکتۆر کەمال ئەگەڕێتەوە بۆ ئەو کار و هەوڵ و شەونخونی کە کردی لە نووسینەوەی مێژووی کورد لەو میتۆدی کە داهێنا میتۆدی شیکاری و تێڕوانینێکی نوێ بۆ مێژووی کورد بە تایبەتی لە باشووری کوردستان. وەک دکتۆر جەوار قادر باسی کرد ئەگەر ئێمە وەچەکانی مێژوو نووسەکان لێرە پۆلێم بکەین دوای بەتلیسی و محەممەد ئەمین زەکی دکتۆر کەمال مەزهەرمان هەیە کە ڕۆڵێکی زۆر گەورە هێندە مەزنی هەیە، یعنی ئێمە ئەبێ بە چەندین کاری زانستی ئیش لەسەر ڕۆڵی ئەو بکەین. کەمال مەزهەر ئەحمەد حاجی ڕەسوول گودروناغای زاڵی کوڕی سلێمان بەگ. دکتۆر کەمال مەزهەر لە ساڵی 1937 لە شارۆچکەی ئاغجەلەری سەر بە پارێزگای کەرکووک لەدایک بووە. لە بنەڕەتدا خەڵکی شاری سلێمانیە. لە ژیانی خۆیدا 29 کتابی لە بواری مێژوو نووسیوە و بۆ سەرچەند زمانێکی تریش کتێبەکانی وەرجێڕدراون. لە ڕۆژی 16 ئاداری ساڵی 2021 لە وڵاتی ئەڵمانیا بەهۆی نەخۆشی کۆچی دوایی کرد و تەرمەکەی گەڕێنرایەوە کوردستان و لە گۆڕستانی سەیوان بە خاک سپێردرا. ئازادۆمراوەی تایبەت بە پەیامی ڕۆژ سۆران.